حکوومەتی عێراق لە سەروبەندی پێکهێنانی کابینەی تازەدایە و کوردیش بۆ ئەو مەبەستە دەیەوێت لەگەڵ گۆڕانکاریە نوێکان خۆی بگونجێنێت و بتوانێت لەو ڕێگەیەوە ماف و داواکاریەکانی بەدەست بهێنێت. سەرۆکی فراکسیۆنی یەکێتی نیشتمانی کوردستان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەوە دەخاتەڕوو، کورد دەبێت بەرچاو ڕوون بێت چونکە عێراق لەبەردەم کابینەی نوێی حکوومەتدایە و لەو ڕێگەیەوە مافەکانی خۆی بەدەست بهێنێت. مافە دەستووریەکانمان بە یەکڕیزیمان دەسەبەرەکرێت کە ئەڵین خیتابی سیاسی کە داوای ئەوە ئەکەین فراکسیۆنە کوردستانیەکان یەک خیتابیان هەبێت لەبەرەوەی کە باش چەشتومانە و بینیومانە کە فرە خیتابی کوردی چ زەرەرێکی پێگەیانی لە ماوەی ڕابردووە. لەبەر ئەوە تەنها ڕێگە لە بەردەممانە ئەوەیە کە بە بوونی خیتابێکی موحەد، بە بوونی ڕوئیایەکی موحەد ئێمە وا بکەین کە ئەو مافانەی کە بەدەست هاتووە بتوانین پارێزگاری لێ بکەین، ئەوەشی کە نەمانتوانیوە بەدەستی بێنین بەم یەکڕیزییە بەدەست ئەهێنرێت. شەقامی عێراقی پێویستی بە گەڕانەوەی متمانەی زیاترە تا لەو ڕێگەیە بتوانرێت هەوڵە تازەکان کە لە سەروبەندی پێکهێنانی حکومەتی نوێدایە لە بەرژەوەندی گشتی ئامانجی خۆی بەدەست بهێنێت. پێویست بەوە دەکات کە خەڵکی کوردستان، هێزە سیاسییەکان، سەرکردایەتی سیاسی یەکگرتوو بێ و بە هێواشی، بە مرونەت، بە وردی تەماشای ئەم وەزعە بکا. ئێمە پێویستمان بە یەکگرتنە لەم حاڵەتە، پێویستمان بە یەکدەنگییە. ئەگەر هەر یەکێک لە ئێمە، هەر حیزبێک لەم حیزبانە یا هەر سەرکردەیەک بە تەنها خۆی بچێت لەگەڵ عێراقیەکان مفاوەزات کا و بیەوێ شتێکی تایبەتی بۆ خۆی بپچڕێ، ئەمە کاریگەری خراپ دەکاتە سەر یەکگرتوویی خەڵکی کوردستان و ڕیزەکانی خەڵکی کوردستان. ئەمە نابێ بکرێ. ئەگەر محاوەلاتێکیش هەبێ نابێ بکرێ، چونکە خۆتان دەزانن لەوانەیە محاوەلات هەبێ. بەڵام یەکگرتووییەکەمان لە پێش هەموو شتێکەوەیە، برایەتیەکەمان لە پێش هەموو شتێکەوەیە و ئەگەر لە حاڵەتێکا لێرەش لە هەرێمی کوردستانە ئێمە حیزبە سیاسیەکان گلەییمان لە یەکتری هەبێ، بەڵام نابێ لە عێراقا ئەو گلەییانە ڕەنگ بداتەوە. چاودێرانی سیاسی ئەوە دەخەنەڕوو، پێویستە بەرژەوەندی گشتی لەبەرچاو بگیرێت و لایەنە سیاسیەکان پەیوەندی و گفتوگۆی زیاتر ئەنجام بدەن لەپێناو هەوڵی دۆزینەوەی دەرچەی پێویست و گونجاو بۆ ئەوەی دۆخی عێراق هەنگاوی زیاتر بەرەو چاکسازی و گرفتەکان بنێت لەپێناو چارەسەرکردنی داواکاریەکان و جێبەجێکردنی داواکاری خەڵک. ئەحمەد ئیسماعیل گەلی کوردستان، سلێمانی.